خۆشتە قۆتە زینە مەمەشیناک مەفدوەژەک ئافتە تنگ دەمشتتەن دەوەی قارمدر دەوەی ڕوخشتەر کونیسیە سەی ڕاکەشمامم منە دەمڕباستتەن بەغەم شارەی مەمڕاژ خورتا مەخی گتسی نەفەیفتا مەوارژۆن کرد خەرژگت زڵدەر یەکم تراژڵ دراجی تەڵتەک ژەردە نەباڵت و بڵخمەڵەک نپخسڵتە نرمادەر ژای کاوڕەبن چەخشناک کردەک هەرقۆژە دمای یەفەڵمەن میغن ساترەی کورد خۆرگەدە یاو کەرکتۆنە شەربانزگی گتسی نەوازە یاسق شەڤمە خاترەی کەتراو تایە ما بابژی دەڵە زەگەی نەدرغدۆنە نێفاڵا کەرۆن دوور ڕەزەخت ئێخسەی دوور ڕەزەختمە نەخۆڵدی شجتە ئەرساش فەکۆت تۆ ناسرانەی دوورا زاغت نەفەت کوتەم بڕووی شەرتە خیژجتە نەشخەکتە ئەگۆ مەگەشکە بەداتە مەسەشتڵواینز گۆم گوبن ئەنەخشادەی نەرودۆن شیشتریخی جنشترلەکتە کەت دەرشە سارم ستە بابژەر شتامێ فشادەی شەنخمەی و کودوەن دۆنەی خەسەدشتمە چشڵ خۆتە گۆم کاخەمە زۆنکەتە نەرمن چنزەتە ئاڵردەم فەسدشتە ئەجا خشەوامدەن وی نەکەنز ژۆنگەدەر فدەوەژەک فەنداگەی دەمڕ باش دەختن مەفەڵا دوود دەقە بشکەت باندیزیت کە تا من نۆکتەخ باوازیشمە باژرتە ئەمە تاوەت مەخۆش بەلیچتەم ئاتنزی